بناوی خوای گەورە میهرەبان من ناوم ئەرکان ئەمیرە ناسراوم بە شارام لە تازە پێگەشتوانی هەولێر دەستم بە یاریکردن ئەن کردووە لە لاوانیش هەر لە یانەی هەولێر دەستم بە یاریکردن کرد دواتریش پەیوەندیم کرد بە یانەی هەندرێنەوە لە یانەی هەندرێنەوە لە سارێک لە لاوان یاریم کرد دواتریش دوو ساڵ پەیوەندیم کردووە خوری نایابی کوردستان لە ڕاهێنەری بەتوانە کاپتن سەمەد زەوەر کە ڕاهێنەرم بۆ ئەو ساڵی کە توانیمان خولی کوردستان بەدەست بینیم بۆ یەکەمین جار کە یانەی هەندرێن بەدەستی نیا ساڵی دووەمیش دووەم بووین لەسەر ئاستی خولی نایابی کوردستان و دواتریش قەدەر بوو وای کرد کە ڕۆیشتم بۆ هەندەران بەڵام لە چوار یاری مابوو لە یانەی هەندرێن دابڕام ئەنی گەڕامەوە بۆ هەولێر بەڵام دوای ڕاهێنەری یانەی ئەڕەلات عەبدوڵڵا مەحموود پەیوەندی پێوە کردم کە بچم بۆ یانەکەی ئەڕەلاتەوە دواتریش لە یانەی ئەڕەلاتەوە بەردەوام ساڵێک بەڵام دواتریش پەیوەندیم کرد بە یانەی برایەتیەوە کە پاڵ ساڵ لێرە یانەکەمان ممتاز بەسەکەتین بۆ خولی نایابی کوردستان پلە یەکەمان بەدەستینا ئەم ساڵیش ڕکابەری دەکەین ئینشاءاللە بۆ پلەکانی پێشەوە و زۆر قەرداری دوو یانەی گەورەی شاری هەولێرم یانەی یەکەم جار یانەی نادی هەندرێن کە خۆم بە قەرداریان دەزانم بەڕاستی دواتریش یانەی برایەتی کە زۆر پارپشتم دەکرد لە هەموو شتێکی دەستخۆشیانی دەکەم دەستخۆشی لە هەموو ڕاهێنەرەکان دەکەم کە بە تایبەتی یەکە بە یەکەیان کە ئەمنیان گەیاندە ئەو ڕۆژەی هەل لە منداڵیەوەش خولیای وەرشم عەزم لە وەرزش بوو ڕاستی لە کوردستان بەڵام هەموو کەس یعنی ڕێڕەوەکی خۆی هەیە لە کوردستان بۆ پێشکەوتنی یاریزان لە کوردستان ئێستا یاریزان لە کوردستان دەبێت لە مادیەکی مەعنەوی زۆر زۆر باش پشتی بگریتن لە ئەوەی یاریزانەکە بەرەو پێش بچی بەڵام یاریزان بعکسەوە کە مەعنەوی و مادی یارمەتی نەدەی ئەو یاریزانە دەڕوخێ